دیوانێکی تری هەبوو بە ناوی دیوانی خەتم. لە زەمانی هەموو خولەفایا خەتم هەر لە زەمانی پێغەمبەر گیانا صلی اللە علیە وسلم خەتمێکیان ئەدا لە مۆرێکیان ئەدا لە نامەکە ئیتر تەواو تەزویر نەئەکرا بەس لە زەمانی ئیمامی عوسمانەوە تەزویرات دەستی پێکرد بۆ یەک دیوانی دانابوو بۆ موتابەعەکردنی نامەکانی خۆی هەموو نامەیەک کە ئەینارد خودی ئەم نامە نوسخەی دووهەمیشی ئەگەیشتە ئەو شوێنە هیچ نامەیەکی معاویە نەبوو ڕەزا و ڕەحمەتی خوای بۆ شوێنێک نوسخەی بڕوا ئیلا دوانی ڕۆشت. یەکێکیان ڕەمزی نهێنی تیا بووە کە ئەو کەسە خۆی زانیویەتی ئەوە نامەکەی معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بۆیە کەس نەیتوانیوە جورئەتی ئەوەی نەکردووە کە بە هیچ شێوازێ کارێک لە کارەکانی سەیدنا معاویە دەستکاری بکا. ئەم دیوانی خەتمە ئیشێکی تری هەبووە، ئیشەکەی ئەوە بووە کە هەموو ساڵێک جارێک پێداچوونەوەی بە هەموو نامەکانا کردووە. بزانێ ئایا هیچ نامەیەک دەستکاری کراوە لە جیهانی ئیسلامیا، نامەیەک بە خەلەل ڕۆشتبێ، غەڵەتێ تیایا کراوە، زۆر تەرکیزی لەسەرەوە بوو، چونکە پەیوەندی معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لەگەڵ هەموو جیهانی ئیسلامیا بەو شێوازە بوو. دیوانی ڕەسائیل، دیوانی بەرید، ئینجا کۆمەڵێ نیزامی زۆر تایبەتی دانابوو، یانی نیزامی کەتەبە، ئەوانەی کە یەن نامە ئەنووسن کێن؟ تەنها و تەنها ئەوانە توانیویانە نامەکانی ئەو بنووسن و هەر هەمووشیان ڕموزی خۆیان هەبووە لە شێوازی نووسینی نامەکە، کەس نەیتوانی تەزویری نامەکانی ئەوان بکا. ئەوانە بابەتێکی تەفسیلاتن لە باسی نامەکانا، دیوانەکە لەوەچێ هەر خۆی بۆ خۆی دیوانی ڕەسائیل و دیوانی بەرید و ئەوانە چەندین وتاری بوێ. کورت و پوخت حەتا ئێستا ئێمە لە عەرەبیشا و لە کوردیشا یانی ئەڵێن ئەڵێن بەخوا ئەو نامەیە ئینەیەکی تیایە ئینە یانی ئەو ئینەیە چیە تیایە زەن ئەوە یەکێکە لەو نامانەی کە ئەڵێ یەکێ لە کاتیبەکان یەکێ لە ئەمیرەکان نامەیەکی نووسی بۆ ئەمیرێکی تر پێی وتی وەرەوە عەفوتەکەم ئەم کەسەی کە نامەکەی ئەنووسی ئەو ئەمیرەی زۆر خۆشەویست ئەیزانی پیاوێکی دیندارە گەر بێتو ئەم ئەیکوژێ نووسیبووی ان شاء اللە ئەڵێ ئەویش کە سەیری کرد ان شاء اللە ئەم پیاوە عیملاقە کە نامەی خەلیفە ئەنووسێ نابێ غەڵەت کا. ئەم ئینەیە ئەم شەدەی بۆچی بۆ کراوە؟ ئەڵێ زۆر بیری کردەوە سەیری کرد ئەو پیاوە ئەهلی قورئانە فەرمووی ان الملأ یأتمرون بک لیقتلوک تێگەیشت ئەو ئینەیە ئەو ئینەیە ئەفەرمێ ئەویش جوابی نامەکەی دایەوە بە جوانی و ئەمانە ئینێکی کرد بە ئینە ئەویش ئەنایەکی کرد بە ئینە ئەڵێ کە گەیشتەوە لای خەلیفە سەیریان کرد و ئەمانە وتیان ئەم غەڵەتەی چۆن بەسەرا تێپەڕیوە؟ ئەڵێ ئەم کەسەی کە خۆی نامەکەی برد ئەیزانی انا لن ندخلها ما داموا فیها ئێمە قەت ناگەڕێینەوە مادام ئەوانی تیا بن و مسەیتر بن بەسەریا. بۆیە حەتا ئێستەش مەسەلەن یەک غەڵەت مەسەلەن کە ئەکرێ بۆتە مەسەل لە عەرەبیە. بۆیە ئەوانەی کە نامەکانیان نووسی زۆر دیقەت و کاروبارێکی عەجایبیان ئەبرد بەڕێوە. دیوانی خەراجی هەبوو، دیوانی جوندی هەبوو، دیوانی شوڕتەی هەبوو، دیوانی قەزای هەبوو کە دواتر بە درێژی باسیان ئەکەین. هەموو ئەمانە ئەم دیوانانە یەکێکە لە کارە زۆر موهیمەکانی سەیدنا معاویە، واتە کۆمەڵێ وزارات یان کۆمەڵێ مەکاتیب و نووسینگەی دروست کردبوو، هەر نووسینگەیەک یەک لە کارەکانی خەلیفەی ئەبرد بەڕێوە.